بابا تو دەزانی چییە؟ هاتی بەخێر بێ سەر چاوم. ئەتو بەلاش خۆ لەگەم ماندی دەکەی. ئەمن نایەمەوە ناوچ پێم گوتی. ئێ کورە لۆ نایەوە کوڕم ئەمن ئەو ڕێ دوورم بڕیا ئەو مەسرەفەم کردیا ئەو پارەیەم سەرف کردیا هاتیمە دووی تو بتبەمەوە ئەدی لۆ هەر مەکتوبی دەنێ و هەقسان دەکەی لە تەلەفۆنی وەڵای بابە غەریبی دانەگە بوو بابە وا بوو بابە وا بوو دەست بە نووسە نووسی دەکەی. ئێ بابە قەینە غەریبی دەکەم ڕاستە غەریبیم دەکرد بەس بابە جان ئێرە کاکە جەوەکی خۆشە بەڕاستی جەوەکی زۆر زۆر خۆشە نە مەحارەبە هەیە نە منافەسە هەیە نە حەسوودی هەیە ئەمن لۆ خۆم لێرە مرتاحم بابە جان. کورە قەیدی ناکە کوڕم مرتاحیش بی بەڵام ئێرە مەملەکەتی خۆت نییە مەملەکەتی خۆت نالێ بەرد لە جێی خۆی بەسەنگە. ئێ باشە بابە ئەوە هاتمەوە کاکەوە فەرزەوە هاتمەوە نە ئیشەک نە کارەک نە کاسبێک نە لە جێیش تاعین دەبی پێم نارێ چ بکەم لێ ژیانی ئێرەم زۆر زۆر پێ خۆشترە لە کوردستانی خۆمان. کورە ئەتوو ها ها دەبینی دەبینی چ لێ هاتیە کوڕم ئەتوو تەبەشت ئەوەندە بوو دەتگۆت گلۆپی ها ها دەم و چاوی خۆت دیتیە چ لێ هاتیە کوڕم زەعیف وا هیشک بوویەوە ئاخر کو دەبیتی کاکی خۆما من دەبی بچیەوە کورە ئیش هەیە کاسبی هەیە کورە هەموو شتەکەیە لەو نیەتیە بابە جان. کاسبی کاسبی قەحاتی دەبی لۆ تو ئەو هەموو عالەمەدی کاسبی ناکات بابە جان. تەعینات هەیە من بەخۆم بەخۆم لە دەم هەتا تەعینی دەکەم بابە جان کاکە ئەگە تو دێ یەکجاری ئەم خزمەتت دەکەم ئەم لۆخم لە خوای بەزاد بەخۆم ئیشەکی باشم لێرە دیتەوە لۆخم لە مەتعەمەکی ئیش دەکەم پارەکی باش مانگانە ئیش دەکەم بابە باوەڕ بکە تەلەفۆن دەکەم لۆ برادەرەکانم دەرێن کوردستان وێران بووە نە ئیشەکەیە نە کاسبەکەی نە تەعیناتەکەیە ئەدی کو کورە وانییە کوڕم وانییە وانییە بە گوێی عالەمێ مەکە ئەدی تو چار پێنج مانگ پێش ئێستا نەهاتیەوە گوت بابە وەڵڵاهیەوە هەولێرم نەناسیەوە ناوەڵا هەولێرە وها لێ هاتیەوە وها گەورە بووە وها خۆش بووە و ئێدە وەرەوە کوڕم تەواو تەواو بەسە بەسە وەرەوە کوڕم جنسیەت وەرنەگرتیە؟ جنسیەم وەرگرتیە بابە گیان. ئێدی چ ئەدی چ لەسەر ئەدی لەسەر چ ڕاوەستە کوڕم دەبی بێیەوە دەبی بێیەوە ئەم بەخۆم تەعین دەکەم بابە بەخۆم ئیش لە بۆ دەبینمەوە باشە ئێ لەوەی زیاتر. ئەی بابە قەینا قەینا وەڵا ئەی ڕاستی بێ بابە گیان لۆ خۆم دەزانی چیە ئە لێرە لێ ڕاتمە بەڕاستی لە دەو بەحرێ دانس دەکەم بەینە خۆما بی لۆ خۆم خۆشەویستەکی مێ ئەز نەبێ لێرە ناتانم بەجێ بێلم یانی ڕەبتم نەگەوی بەڕاستیت پێ برێم. کورە دە فشە فشی مەکە دانس و مانسی دەکات و مەجالی دانس و مانست هەیە لە سەعات هەشتی سبەینەوە شەشی سبەینەوە نازانم لە کەینەوە دەچیە مەتعەمی ئیش دەکەی وا تا سەعات پێنج و شەشی ئێوارێ نایەوە ئەوجا وەچی برێم چ دەکەوی خەوت لێ دەکەویت ئای ئەوجە کوڕمەرەوە بێ ناوێت بیتاقەکەی دەبڕم و ئەو هەفتەیە دەبی بێەوە لەگەرم و بیتاقەی توش دەبڕم و دەچینەوە پێکەوە باشە باشە دوا فکرە چی لێ دەکەم بزانم کو دەبی فکرکردنەوە نییە بڕۆ بڕۆ با بڕۆی دەبڕۆ با بچینە ئێرە بەندەک ئەوە ئەشیا مەشیام دەوێت لە بۆ منداڵ نابی شتەکی ببەمەوە لە چوویمە خاریج باشە دەی باشە دەی بەس بابە دوا دەی لەگەرم بێ دەو بەحرێ ها کورە دەبڕۆ ئەمن کەلکی دەو بەحرێ مایە کوڕم یاڵا yes دەی yes yes very good دەی دەی ئەلۆ کورە چ باشمە ناوەڵا ئا لە زێ جارانم ئەرە وەڵا بام تەلەفۆن ها کورە تەلەفۆنی لۆ کردم دوای ئێستاوە بە خۆش هات تێرە دەرێ ئیڵە دەی بێەوە نازانم چ بکەم ئەتلو نایەوە کورە تو دەبەستە بە 15 سالە لێرەی لە ئەوروپای بەجێم بکەوەرەوە توژەرەوە ئا دەرێ کوردستان گەلە گەلە خۆش بووە ئێستا دەرێ ئیشەیە تەعینات هەیە کورە ئادی ئەو جارێ من نەچوومە مارت کاون نەبی پێم نەگوت نەمگوت کوردستان ئێستا زۆر زۆر خۆشە ئازادیە خۆ وەڵی کەیف خۆتە کورە وەڵی نازە ئاخر چ بکەم لە درم نایە بەخوای بام ها کورە چ بکەم کاکە عیلاجیە هەردی بچمەوە تازە وەڵی بەینی خۆمان ژیان لێرەش ئەوەندە ناسە سەرێ لە خۆمان بچێ ناو باو باپیر و خۆمان پیاوەنەترە دەبی ئەو جارە بچمەوە ناو خۆرەکە کوردستان ئەو هەماز بکەم ئا ئەوە دەکەمەوە وەڵی کەیف خۆتە نا وەڵی ئەو جارە بە قسەتان ناکەم دەچمەوە یەک جاری کاکە دری ناشێنم کەیف خۆتە ئەتوش لۆ خۆت 15 سا 15 ساعت کە لێرە بە باشە دە باشە دەی خواحافیز بدەی دەی خواحافیز وەڵی شەربی بابە دەی بەجێ بکەمەوە جارە کوردستان بەهشتی سەر دنیایە دەی بچم ئەوها خۆرەکەی ماسکەم ئەرێ کوڕەکەت هاتەوە؟ وەڵڵا گۆتی دێمەوە. نا. چووم سەرەکیشم لێدا. چی ئەوروپاش؟ ئادی کوو. ئەی ئافەرین بچیە سەر بەحرێ؟ ڕەنگ و ڕووم خۆش بووە. دەموچاو سپی بووە. وەنیە؟ ئەرێ وەڵڵا. ئا دەبزانە. دەبڕۆ دەبڕۆ ماڵ خراپە خڕ دەکەیەوە لە سێک دەندە. دەبڕۆ سەفەرەکی بکە لۆ. ئەمن سەفەر ناکەم. لۆ؟ ئێرە خۆشە. ئێرە خۆشە خۆش بەس سێ زەمەنانی دەخۆم دەنووم و خەڵاس چییە؟ ئێ جاروباریش بچی جەوەکی بگۆڕی خۆشە ڕەحمەت. جەوی بگۆڕم؟ ئادی. ئەمن لە تەیارە دەترسێم. ئەرێ وەڵا. ئێ با ئەوەی بڕۆ با. سەیارەی بڕۆ. بە سەیارەی؟ ئا. ئەگە دەعمی کرد پەنچەر بوو؟ ئا، هو معناوە ئەتوو بە ناڕۆم کەر- ئەمن. معناوە ئەتوو بە کەرچی خارج و مارج ئەوکە نایە. کوڕەکەت هاتەوە یان نا؟ وەڵڵاهی کوڕەکەم گۆتی بابە دێمەوە و تەلەفۆنی کردیە و لەوانەیە ئا سبەی یان دووزوەی بگاتە جێ. دوو کوڕەکەی من گۆتیان بە حەیات خۆمان نایەنەوە. لۆ؟ جارەک هاتنەوە. ئێ. گەڕان. نە تەعین کران. ئێ. نە ئیش هەبوو، نە کار هەبوو. عاتڵ باتڵ سوڕانەوە و گەڕانەوە. ئێ واستە گەورە ئەولا شتە. 2000 واستەشم کرد. 2000 واستە واستەی بکەی تەعین نەبیت کە. وەڵا تەعینیان نەکرد. وەڵا لە وڵاتەی مە چیە واستە دەخوا کاک شکۆ. یەکیان شەش مانگ بووە لە جاری سەبەی. ئێ. یەکیان بلۆکیان دەگرت. ئەوها. ئا بوونە عەمەلە. یانی شەهادەشیان نەبوو؟ شەهادە چیە؟ دەرم شەهادەیان نەبوو؟ ئی چیان دەرێ؟ ئی کوردستانی ئەولای. هەی هەیان بوو ئەولای تەزویر بوو. تەزویریانی نابوو. تەزویریانی نابوو نەیخوارد. نا نا کوڕەکەی من شەهادەکی کولیەی هەیە باشە باشە. هەیتی؟ ئا باشە هەیتی لێرە ئا ئەوەکم لۆ کردیا حەولەکم لۆ دایە ئەگەر بگریتن باشە. یعنی تەعین دەبی؟ تەعینی دەکەمە دی چ ئی من ناتنەوە دوو کوڕەکەم. ناتنەوە ئێ باشە مادەم مادەم هیچیشیان وەجان دڵمان دەکوشێ لێرە. ئێوە ئێوە ئەگەر ئیشەک نەبی تەعیناتەک نەبی و بەس پێشان دوو ساڵ لە چایخانەی بەس دۆمینەیان دەکرد. بەس بەس سەری تو دەزانی چییە؟ ئەمن خۆ چووم 15 20 ڕۆژێک لەوێ بووم. خۆش بوو؟ وەڵڵاهی خۆشە وابچی بەس وەڵڵاهی نییە ببینیەوە درت دەکوشری. کورە ئەمن 20 ڕۆژ لەوێ بووم وەختا بوو هەناوم دەکورا لە بۆ ئەو کوردستانەی. بەڕاستە تو؟ ئەرێ وەڵڵا. ئەمە لێرە هاتینە ئەوانە ناتانن. کورەوانە باوانەش دەبی بتان کاکە. ناحەوێنەوە. ئێمە هەروە ماشەڵڵا هەروە ئاوەدان دەبی. ئاوەدان دەبی. کوردستان ئەدی. ئێ ئاوەدان دەبی بەس ئەوان عاتڵ و باتڵن. کورە عاتڵ و لەوانەش ئیشەکەر دەبی هەر دەبی. لە چێ ئیش دەبی؟ کورە ئیش زۆرە زۆر بەس ئەمە هەندە ئیش هەیە نایکەی نا شەرممان بەخۆیە. وەچی چێ؟ کورە هەیە دێ دەرێ ئەمن لەوێن دەرێ قاپی دەشوا لە مەتعەمان لێرە دەرێ بابە هەر ئەوها شیوی تەقدیم بکە یان بڕۆ کاسی بێشری بکە یا ببە مراقیب دەرێ بابە من کو دەبمە مراقیب ئەمە بچم مراقیبی بکەم لەولا لەولا بسوڕێمەوە و لە گەڕەک و مەڕەکان. ئێ دە وەڵڵاهی کاسبی عەیب نییە. وەنیە؟ دەست پانکردنەوە عەیبە. ئێ وەنیە دەبی بە هەموو کاسبێکی ڕازی بن. ئارێ وەڵڵا. عەلا کول ئەمن دەڕۆم ئیشم هەیە. دەبڕۆ بەخێر چی. ئەگە کوڕەکەت هاتەوە نسحەتی کە. ئینشاڵڵا. ئەگە بزانە وەزعەکەی باش بوو باش بوو باش نەبوو با بچتەوە. بەخشەرەوە دەکەم. دەی خواحافیز. سەر چاوم. بێڵێ. ئەو قادەت بە چەند کڕیا؟ سەختێ تو. وەڵا هیچ. ئەی هاوارێ هاوار چم لە خۆم کرد. باشە من لۆ هاتمەوە ها؟ من لۆ بە قسەی بام کرد. ڕێزم گرتی لۆێ هاتمەوە. کورە کا تەعینات، کا کەسابەت. ئەوەش گیانم تێدامە. لۆ خۆم لەوێ دانسم دەکرد، لە دەو بەحرێ بووم، ئیشەکی باشم دەکرد. لەگەڵ برادەرانە لۆ خۆم بە کەیف خۆم ڕاندەبوارد. بابا ئەوە وەزعم تووشی منت کرد. شەرت بی دەبێ ئەو جارە بچمەوە. بە حەیاتی نابی چاوم بێرە بکەوتەوە. ئەوە کەنجی ژیانە من تێدا. دۆ هەستا. دانیشە فەرموو بابە دانیشە. دەی. بەخێر بێی. ئەوە دانیشت. باشە بابە تو وعدت بە مندا هەدۆ کوڕم وەرەوە تەعینت دەکەم لە باشترین جێ کا تەعیناتەکە کا ئەوە ژیانە من تێدامە. ئێ کورە کوڕم عەجەلەی نەبی عەجەلە. ئێ کورە بابم هەموو شتەک بەسڕەیە مردنیش بەسڕەیە. کورە قەینا بابە قەینا مشکلینە بەسڕەیە بەس ئەتوو وعدت بە مندا هاتمەوە ئەو برادەر خۆشەویستانم بەجێهێشت لە خۆم لە ژیانێکی خۆش دەژیم لێم دەر بابە گیان ئەوە هاتمە جەهەندەم ئەوە ژیانەوە؟ ئێ کورە کوڕم هاتیەوە ئەوەندە ساڵە لە ئەوروپای هەر شتەکت هەر ئیستیفادەکت نەبووە شتەکی لەوێ بینەوە لێرە ئیشی پێ بکەی تەتەوڕی پێ بکەی خەڵک هەیە لەوێ دێتەوە مەسەلەن دێتەوە لێرە ئەوە چیراقی دەکاتەوە مەسەلەن فندقە چیراقی یا مەتعەمە چیراقی دەکاتەوە لەوێ فێر بوونە ئوسولەکەی ئەتۆ هەر لە بۆ هەموو چووی لە مەتعەمی کردیە قاپت شوشت. بابە جی ئەمن سێ مانگ پێ ئێستا دەفتەری نیوەکم لۆ ڕەوان کردێ و لەوەی زیاتر چم پێ ناکرێ هەر ئەوەندە ئیش دەکرێ. کورە ئیش بە دەفتەر و نیوی ناکرێ کوڕم دەفتەر و نیو کۆ ئیشی پێ دەکرێ. ئێستا بابە جان زانی چیە زۆر و کەمی بەڕاست پێ برێم ئەمن بێزارم دەڕۆم تەواو دەچمەوە. لۆ دەڕۆی؟ وەڵڵاهی دەڕۆم تەواو سەلام سەر چاو بەخێر بێی. ئەرێ مەوعید ما نەوتی سەر و پێچی بکڕین؟ لا قوەتە ئیلا بالله وەختی سەر و پێچ چیە؟ سەر و پێچ لۆ لۆ ڕا لە سەر و پێچی نییە؟ چێ نامناسیەوە؟ بەدی کو ناتناسمەوە. ئەوە کاک شەمۆ نییە؟ ئەوە چییەوە؟ هەدۆی کوڕمە؟ هەدۆم هەدۆ. ئەوەی لە ڕەوزەی بوو؟ ئەدی. ئەوە گەورە بووە؟ ئەدی کو. هەر وەکی جاران هەر نەگۆڕایە. هاتیەوە؟ دێڵە دێ تازە بە تازە. خۆشە ئێرە؟ کورە کاوە ژیانەوە. لۆ ژیان کورە کاکە. دەچم دەڕۆم، دەچم سەر هەردەم دەڕۆم. ئەوە پڕی پارک و دار و مەدەتەلعاب و کورە کاکی پیاسەیە. خۆم کاک شەمۆ، ئەمە چ لە پارک و دار و بار و جسر و سارێ بکەم کە ژیان خۆش نەبی، کەسابەتەک نەبی، ها؟ کەسابەت نییە، پڕی ئەفغانی ئێرە. کورە کاکە لە ئەفغانی، فینلەندی، لە بۆوانە ئیش بەدەستی من ناکەوێ. ئەی هاوار وایان دەگوت بابە، وایان دەگوت، باوەڕ نەدەکرد، تەلەفۆنیان لۆ دەکردم، بزانێ ئەو بە چاوی خۆم دیتم. ئێ دراوەستە کوڕم، ئەم گۆش بە هەموو ئیشەکی ڕازی نینە، ڕازی. دە ئیش کە عەمەلاتی بکە، ئێ دوایە، وایە. نەجاری بکە، ئای. حەدادی بکە. تاقەتم نییە، تاقەتم نییە کاکە، ئەوە تاقەتم فێرە نییە. تەمبەلی بۆ کاکەوە. ئاکا ئیشەکم لۆ دیتەوە. دەی. چییە؟ بدای نیو دەبا. چ دەوی دەبا؟ چێ چێ؟ بەریت. بەریت. چ دەیم لەو بابا؟ بەریت لۆ پۆستە چییە چییە؟ چ زبلی دەبا، تەنەکە زبلی دێت و چ دەکە یعنی؟ نا. ئەدی. نا. ئەم پێت بریم. دەی. زانی چ دەکا؟ چێ؟ ئەوە لۆریەکیان دایتە پیکەبەک. ئێ. ساحێبی شەریکەیەکە بێ. ئێ. بە پیکەبی سبەینان زوو هەڵدەستی عەمەلەکان دەبا و دەینیتەوە. چ قەیدیە؟ عەیب هەیە کاکە؟ وەڵڵاهی کاسبی عەیب نییە. وە نییە؟ کورە بابە گیان چاوەکەم قوربانی ئەو دوو چاوەوە ئیشە لۆ من دیتەوە. ئەری چی؟ ئەم لۆ خۆم لەوێ لە مەتامی ئیشم دەکرد. ژیانە چی خۆش. ئێ بابا. باشە لێرەش لە مەتعەمی ئیش بکە. کورە کاچ خۆم ئاخی ئێرە یعنی ناکرێ، لێرە ناکرێ، هەندێک ئیشێ لێرە ناکرێ، عەیبە. لێرە شەرمێ لەوێ دەکا، احتیاجیە. لەوێ شەرمێ ناکا. ئا، ئەری پێیان شەرمە لێرە لە وڵاتەی خۆیان کاسبی عەمەلاتی بکەن یان لە مەتعەمی ئیش بکەن یانەوە پیکە بە کەشتەکە کاسبیەکە. ئێ کاکە ئەوی هەموو کەسیش هەر نابتە موهەندیس و دکتۆر. دەبی؟ نا، نا. هەمی دەبی هەموو کەسە بوتە موهەندیس و هەموو کەس دەسە کورسی مێزی دانیشی نووسینی بکا و کتاباتی بکاتن. ئێدا کاسبێکی بکە. ئێستا حەل بکەم لۆت. ئا. هذا حەلکە. کەیفی خۆتی لێرە دەبی، لێرە نابی، ئێرە منەتی بە کەس نییە. کەواتە تەواو. کەواتە ئەمن لۆ خۆم حوڕم.